لە ئەم بڕگەی کشتوکاڵی ئەمڕۆدا باسێکی هەڵپاچینی مێوتان بۆ ئەکەم لە وڵاتی خۆماندا. مێو ئەگەر سەیری بکەین داری مێو لە یەکێکە لەو دارانەی کە بە لە پۆلێنکردنە ئەچێتە ناو ڕووەکە خۆڵواسەکان، واتە لەبەر ئەوەی قەدی ناتوانێت قەدێکی زۆر بەرز ناتوانێت قەدێکی زۆر بەرزی هەبێ بە ڕووەکە خۆڵواسەکان ناسراوە و ئەم ڕووەکی مێوە لە عالەمدا زۆر بەربڵاوە. مێو دارێکی زۆر بەربڵاوە لە عالەمدا، بە تایبەتی لە زۆربەی وڵاتانی دنیادا هەیە، هەتاوەکو لە مەنتیقە زۆر گەرمەکانی لێ دەرچێ ئیستیوایەکان هەتا و مەنتیقە زۆر ساردەکانی لێ دەرچێ، ئەو دوو ناوچەی لێ دەرچێ لە زۆربەی وڵاتەکانی دنیادا هەیە. مەنتیقەی دەریای ناوەڕاست، مەنتیقەی ناو وڵاتانی دەریای ناوەڕاست مێو بە شێوەیەکی کێویش، واتە بە شێوەی کێویش هەیە و تەنانەت بە شێوەی کێوی هەیە، لەبەرئەوەی مەنتیقەیەکە ئەسڵی مێو لێرە لە مەنتیقانە ئەسڵی مێو ئەگەڕێت بۆم ناوچانەش. داری مێو یەکێکە لەو دارانەی کە وتمان خۆهەڵواسە، بۆیە پێویستمان بەوەیە داری مێو لەمەولا تۆزێک بەرزی بکەینەوە، لەبەرەوەی مەنتیقەکانمان خۆت دەزانی کەش و هەوا گۆڕانکاری بەسەرا هاتووە و ناوچەکەمان تۆزێ بەرەو گەرمی ئەڕوا لە هاوینانە. بە تایبەتی ساڵی ڕابردووە کە دیقەت بدەین کێشەیەکی زۆر جوتیارەکانمان کە چوونە لایەن کێشیان هەبوو، لەبەرەوەی ساڵی ڕابردوو بڕی باران لە دستانە کەم بوو و هاوینەکەشی زۆر گەرم بوو، زۆربەی میوەکە بەرەکەیان تووشی وشکبوونەوە بوو. بۆ؟ چونکە لەبەر ئەوەی ئاو کەم بوو، لە هەمان کاتشا میوەکان نزیک بوو لە زەویەوە، بەهۆی گەرمی زەوی کە یایەوە پێش ئەوەی پێ بگا میوەکانیان زۆربەی کات وشک بۆ و سوودیان لێ نەبینی. بۆیە ئێمە لەمە لای هینی جوتیاران نەکەین، ڕنمایی جوتیاران نەکەین کە ئەبێ داری میوەکانیان زۆر بەرزکەنەوە بۆ ئەوەی هەوای گۆڕکێ لە ژێر داری میوەکانیانە هەبێ و ساڵ سانیان ئەگەر بشکرێ لەمەولا زۆر ئەتیمان نەکردە سەر دێمیەکان، چونکە دێمیەکان بەڕاستی ئەم ساڵی ڕابردوو بەریان باش نەبوو، وردەوردە پەنا ببرێ بۆ ئاودان و هەروەها یان ڕێگایەکی تریش داپۆشین. و گەر سەیری داری مێو بکەین، ئێمە ئێستا سەیری ئەم داری مێوە بکەین، ئەبینین ئەم داری مێوە لە چەند بەشێک پێک دێ. یەکێک لە بەشەکانی کە بریتیە لە هەموو دارێک وەهایە پێی ئەوترێ قەد، هەتا ئێرە پێی ئەوترێ قەد، و پاشان ئنجا باڵەکانە کە ئەمە بینی چەند باڵێکی لێ بۆتەوە، سێ باڵی لێ بۆتەوە. لەسەر باڵەکان کۆمەڵێک خەشەبی تر هەیە، خەشەبی تر هەیە کە 2 ساڵە و 3 ساڵەیە، پاشانیش یەک ساڵەکان هەیە. ئەمە یەک ساڵە، ئەمە ساڵی ڕابردوو ئەم کاتە لەم کاتەوە کە ئێستا خەریکی دووبارە گەشتەی ساڵی ئایندەیە نوێیە، ئەمە ئەکرێتەوە و ئەکراوەتەوە و گەڵا و گوڵی بەری هەڵگرتووە. بۆیە ئێمەش ئەگەر ئێستا دەستکەین بە کرداری بڕین لێرەدا پێویستمان بەوەی ئەمە بهێڵینەوە، چونکە ئەوەی کە بەرەگرێ ئەو بەشەی یەک ساڵی ساڵی ڕابردووە کە لە ژێرەکەی 2 ساڵە، 2 ساڵەکە لەسەر 3 ساڵ و 3 ساڵ لەسەر 4 ساڵ و 5 ساڵەکە تەمەنێتی، واتە ئەبێت تەدریج هەبێ لە چی؟ لە تەمەنی ئەو بەشانەی کە لەسەر یەکن. لە کوردستانە زۆر کۆمەڵێ زۆر ترێشمان هەیە، ترێکانمان هەیە لە کوردستانە، هەمانە ڕەنگی ڕەشە، هەمانە هەنگی ڕەنگی مارۆنیە یان جەرگیە، هەمانە سپیە، پێڵن ترێ زەرد سپیە، سپیەکان یان ترێ زەردەکان. هەموو یەک لەم مینانەش جۆرانەش جۆرە هەڵپاچینی تایبەتی خۆی هەیە، واتە جۆری بڕینی تایبەت بە خۆی هەیە. بۆیە پێویستە بۆ نمونە ئەگەر دارەکەمان دارە سپیەکان زۆربەی کات سنفە سپیەکان بێ، چەشنە سپیەکان بێ، تۆزێک توڵێکی درێژتری بۆ ئەهێڵینەوە لەوەی کە ڕەشەکان بێ. ئەگەر هەردوو سنفی خۆشناو و ڕەشمیری بێ تۆزێک چی ئەەکەین؟ تۆزێک کورترەی هێڵین، کورتیەکەینەوە. بۆ نمونە ئەگەر ئێستا ئەم ترێی کە ئێستا بەردەستمانە هەرچەند ترێ سپیەکان، ئەمە بۆ ترێ سپیەکان ئەمە یەک ساڵێکە، ژێرەکەی 2 ساڵە. سیر بکەین ئەگەر ئێستا سەیری بکەین سیرێکی ئەمە لە ئێستاوە ئاوی لێ دێ، واتە ئێستا کاتی هەڵپاچینی تەواوە. و ئەمە ئەم یەک ساڵە ئەهێڵینەوە، ئەم یەک ساڵە بۆ ترێ ڕەشەکان بێ کورتەکەینەوە، بۆ ترێ ڕەشەکان بێ کورتەکەینەوە بۆ 4 بۆ 5 گۆکە. وەک بۆ نمونە سیرکە 1 2 3 4، 1 2 3 4 5، ئەو پەڕی ترێ ڕەشەکان 5 گۆکە ئەهێڵینەوە. بەڵام بۆ ترێ سپیەکانی وەکو کشمیش ئەوە پێویستە کات تا نزیکی 8 بۆ 9 10 گۆکەی لەسەر بگەڵینەوە. بۆ نمونە 1 2 3 4 5 6 7 8 9، ئەمە ئەهێنینە ئێرە، واتە درێژ توڵی درێژ هێنین، یان توڵەکە کورتەکەینەوە یا درێژەکەینەوە. ئەگەر خۆشناو بێ خۆشناو ترێ ڕەشی کوردستانی خۆمان زۆر جار لە کوردستانی خۆمانە فەلبرا فەلاحەکان خاوەن باخەکانمان خاوەن ڕەزەکانمان زۆر جار هەر تەنها دوو گۆپکەی ئەدەنێ، لە دوو گۆپکە ئەی بڕن، چونکە بۆ ئەم دوو گۆپکەی ئەتەقێت نموەیەکی تازە دروستەکان گۆپکە ئەکرێتەوە، نموەیەکی تازە دروستەکە لەسەر ئەم نموە تازە لە گۆپکەی یەکەم و دووهەم و سێهەمیە زۆر جار هەر گەڵاگرێ، بەڵام لە چوارەم و پێنجەمیە بەرامبەر هەموو گەڵایەک هێشوێ ترێ ئەگرێ. بۆیە ئەمە ئەگەر دوان بێ ئەم بە ئەم بە ئەم دوو گۆپکەیە بکرێتەوە، واتە ئەم تاندانەیە تەنها ئەم دانەیە چوار هێش و ترێ ترێگرێ کە چوار هێش و ترێی گرت، ئەمەش چوار هێش و ترێی گرت و چەند دانەیەکی بۆ ئەهێڵینەوە، ئەو کاتە ئەبینی نزیک دە 15 هێش و ترێ ئەگرێ ئەو مێوە و ئەوەش کیفایەتە بۆچی بۆ ئینتاجیەتی ئەو مێوە. داری مێو یەکێکە لەو دارانەی کە تا ڕادەیەکیش مقاومە بۆ کۆمەڵی نەخۆشی، بەڵام کۆمەڵی نەخۆشی کە باو لە کوردستانا هەیە یەکێک لەوانە کە زۆر باوی باوە پێوترێ بە کوردی پێوترێ دەوکە. دەوکەش لە ئەنجامی چیا زیاتر دروست دەبێ کە لە مێواوێ هەر لە جیاتی لە زیاتر لە کاتی وا دروست دەکەی کە لە کەڕووەکان کە لە ترێکە ئەدا و کە تەسیرێکی خراپیشی هەیە لەسەری لە ئەنجامی ئەوەی کە مێوەکانمان زۆر کات داخراون و هەڵاشێکی زۆریان هەیە لە گەڵا و لە لقێکی زۆریان هەیە و ڕتوبەی تیا کۆ ئەبێتەوە هەر کاتێ ڕتوبە و گەرمی هەبوو عادەتەن تەبیعەت وایە فطریاتەکان واتە عەفو کەڕووەکان زیاتر گەشە ئەکەن و تووشی دارەکانمان ئەکەن و کۆمەڵی نەخۆشی دروست دەبن. دارێک مێژینەیەکی کەمان هەیە لە مێرووەکانە ئەویش بریتیە لە پێی وترێ لە قەفازی مێو کاتە مێروویەکە کە هەڵ کە دەستی بۆ بی ئەپەڕێ واتە بازەدا ئەویش یەکێکە لەو مێروانە کە مێروێکی کە زۆر جار مێوەکانمان تووشی ئەو مێروەش ئەبێ و کێشەی دروست دەبێت. چارەسەری ئەمانە باشترین چارەسەر بۆ ئەمانە ئێمە ڕاستە ئێمە لە ناوەندێکی ئەکادیمیاین بەڵام بەڕاستی ئێمە پەنا زۆر جار نابین بۆ ماوادی کیمیاوی ماوادی کیمیایی بەڕاستی چەند باش بێ لە هەمان کاتە جانبیان خراپیشی هەیە یانی لە ڕوویەکەوە خراپیشی هەیە بۆیە پەنا زۆرترین کات پەنا بین بۆی کە ئێمە مێوەکانمان لە کاتێکا هەڵاشی زۆر کرد گەڵاو گۆڵی زۆر پێ بوو بێنین تەنکی کەین بۆ ئەوەی نەبێتە شوێنی کۆکردنەوەی هەڵم گەرمی تیایە و هەروەها کۆکردنەوەی حەشەراتەکان تیایە هەر کاتێ حەرەکەی هەوا زۆر هەبوو ئەم مێرۆش و هەم گەرمیەکەش تێدا کۆنابێتەوە چارەسەرێکی زۆر باشە بۆی. هەر کاتێک ئێمە توانیمان ئەم قەڵەمە ئەمە پێوترێ قەڵەم ئەم قەڵەمە بکە لە هەر مێوەکی لەو مێوانە وەری بگرین پاشان کە ئیخەینە وەسەتێکی موتوربەکردنەوە ڕوا چەکەرەکردنەوە یان ڕوانەوە کە لم بێ باشە دایبنێین تیایدا ئەبینی لەم گریانەوە بە زۆری ڕەگ دروست ئەبێ لەم گریانەوە ڕەگ دروست دەبێ و زۆر بە ئاسانی گە چی مێو ئەتوانی لە ڕێگای قەڵەمەوە زیادی کەی.